بە کورتی دێمە سەر ئەوەی کە سێ act چۆنە با ئێوەش هین نەبن هەستەکەم بابەتەکەم لەواچێ دوور درێژ بێ. بەڵێ سینۆپسەکەت دەبێ هەرسی ئاکتەکەی تیابێ لێرەوە حەزەکەم زۆر سەیری ڕەنگ کەن چکە ڕەنگ لێرەوە دەورە بینێ ئیش بە ڕەنگ کەین من بۆ ئاکتی یەکەم ڕەنگی شین بەکارێنین لە ئاکتی دووەما ڕەنگی سەوز لە ئاکتی سێما ڕەنگی زەرد ئاکتی یەکەم دەبێت ئەم شتانە سینۆپسەکە ئەوەی تیابێت لە کوێوە دەست بە دامەزراندنی یەکەم دیمەنی چیرۆکە دەکەیت، کەی دەست بە دامەزرانی چیرۆکە دەکەی ئەوەی کە باسمان کرد، ئەو کەسەی ئاڕاستەی چیرۆکی بەدەستەوەی کێیە؟ دەبێ ئەمانە لە ئاکتی یەکا وتمان بە پەرەگرافێک دیاریەکەی ئەبێ ئەم سێ خاڵەی تیابێ. لە ئاکتی دووا دوو پەرەگرافە ئەبێ لە دوو پەرەگرافەکە و ئا ئەم سێ خاڵی تیا بێت. ئەو ململانێی کە ڕووبەڕووی کارەکتەری سەرەکی دەبێتەوە چییە؟ ململانەکە لە چ ئاستێکدایە تاکو گۆڕانکاری دروست کات؟ ئایا پاڵەوانەکەت ئەکتیڤە؟ ئەمەش ئەبێ بە دوو پەرەگراف بینووسیت. لە ئاکتی سێیەما گرنگە بە یەک پەرەگراف بینووسیت چۆن کارەکتەری سەرەکی لەنێو ئەو ململانێدا هیواکانی بە ئەنجام دەگەیەنێت. ئەوە ئەبێ ئەبێ سینۆپسەکە و ئەو خاڵە دیاری بکات چۆن کارەکتەری سەرەکی دەتوانێت نارەکەی پەک بخات یان بە پێچەوانەوە دەرەنجامی ڕووداوەکانی چ گۆڕانکاریی بەسەر کارەکتەری سەرەکیا دێت ئازیزان ئێستا ئەمەش ئەم خاڵە بەلامەوە زۆر گرنگە ئەیخەمە سەر سکرینەکە ئەگەر بیبینن دەتوانن دوایی فۆتۆی کەن یا دەتوانن لایڤەکە لێبەنەوە دوایی فۆتۆی کەن ئەگەر ویستان سوودی لێوەرگرن بەڕێزان ئەوەی کە ئێستا پیشانممان ئەوە structure ێکی فلیمێکی تەواو نییە بەڵکو ئەوە structure ێکە بۆ نووسینی سینۆپس دەنا ئێستا حەزەکەم بە خێرایی هینتان پیشانێم ئەمە ئەمە structure ی فیلمێکی با بڵێین تەواوە دەتوانی سوود لەمە وەرگری ئەگەر بتەوێت structure بۆ فلیم بنووسی دەبێ ئەمەو لەبەردەستا بێ ئەبێ خاڵ بە خاڵ لەناو ئەکتەکانە دیاری بکەیت کە چۆن ئیشی لەسەرەکەیت بەڕێزان با ئێستا نمونەیەکی خۆمتان پیشانێم کە قسەمان لەسەر ڕەنگ کرد بۆچی وتمان شین و شین و سەوز و زەرد ئاکتی یەکەم شین وتمان بە پەرەگرافێ ئاکتی دووەم سەوز بە دوو پەرەگراف ئاکتی سێم بە پەرەگرافێک کە زەرد بێت بەڕێزان حەزەکەم یەک خاڵ بەم ئەمە ئێستا ئەمە ئەمە خۆم خۆم نووسیمە نووسینی خۆمە سەری ئەم بەرگەکەن هەموو نووسینێ ئەگەر screenplay بێ ئەگەر logline بێ ئەگەر سینۆپس بێ ئەبێت تۆ بەرگێکی بۆ بکەیت ینی لاپەڕێک وەکو بەرگ وایە ئێستا من لێ نووسیوم سینۆپسی screenplay موروەکانی دایکم نووسینی دارو عەزیز بۆ نمونە نووسیمە لێرە ئەمە هینە copyright ە ئەمە شمولی کوردستان ناکە بۆ نمونە ئەدرەس، ئەمە ئەدرەسەکەیە، ئەبێ ئەدرەسی خۆتی تیابێ، ئەبێ تەلەفونی خۆتی تیابێ، ئەبێ ئیمێڵەکەشی خۆشی تیابێ، بۆی ئەو دام و دەزگایانەی کە پێشکەشی ئەکەی، بۆی ئەگەر پێویستیان بوو قسەو لەگەڵا بکەن، ژمارەی تەلەفونەکەی نوسی تەلەفونی بۆ کەن یا ئیمێڵێکی بۆ کەن، پەیوەندی پێوە کەن. ئەمە فەرمییە، دەبێ ئەو دام و دەزگانەی کە بەرپرسن کە مۆڵەت ئەیەن بە خەڵکی ئەبێ ئاوا بە فەرمی وەریگرن. ئەمە هەنگاوە، ئەمە هەنگاوی چوونە پێشەوەی ئێمەیە کە بە شێوەیەکی ئەکادیمیانە ئیشی بۆ بکەین. هاوڕێیان هەروەکو باسم کرد ئەو دوو لاپەڕەی کە سینۆپسەکەی بۆ دەنووسی ئێستا گە بە خێرایی سەیرێکی ئەم سینۆپسەی بەندە بکەن ئەمە ئاکتی یەکەمە بە شین نووسیومە ئاکتی دووەم بە سەوز نووسیومە ئاکتی سێم بە زەرد ئەگەر ئاوا بە خێرایی سەیری بکەی یەکسەر بۆ نمونە لە شینەکەدا ڕوونە ئەتوانی هەر بە سکانی چاو هەڵەکانی خۆت دیاری بکەی یا بتەوێت کە بنووسیت تەوان کە دەنووسیت ئەبێ ئەمەو لەبەردەست هەبێ ئەبێت تۆ سینۆپسێکت هەبێ دیارە ئەمەی تۆزە خێرای تیا بکەم بۆی بابەتەکان درێژ نەبێتەوە بابەتەکەم هاوڕێیان ئەوە تا ئێستا سێ هەنگاومان باس کرد ئێستا هینە سەر ئەمە سینۆپسەکەمان نووسی ئەو ڕەنگەکان و دوو لاپەڕێ و شین و سەوز و زەرد باش ئەم ڕەنگانە زۆر گرنگە ئیشی لەسەر بکەیت ئەبێ کە ویست بنووسیت ئەبێ بەم ڕەنگانە ئیش بکەیت ئێستا ئەچینە سەر هەنگاوی چوارم پراکتیزەکردنی structure چۆن ئەم ئەم سینۆپسە چۆن هەنگاوێکی تر. ئیشی لەسەرەکەین بۆی ئاسانکار بێ بۆ سینارێست بۆ ئەوەی پێش ئەوەی بنووسێت. بەڕێزان ئێستا من کارتێنین ئەبێ ئابم بەم جۆرە باسی سێڕانکەمان کرد وتمان وتمان شین act ی یەک سەوز act ی دوو زەرد تۆ ئەتوانیت ئەم کارتانە بەم جۆرە بەم شکڵە 24 کات ببڕی کارت ببڕن ببڕیت کە کەتە کرد ئەم سیانە ئەم سێ ڕەنگە شەش دانە لەمەیان بۆ act ی یەکەم دیاریکە لەگەڵ دوانزە دانە act ی دووەم لەبەرئ دوو هێندەی act ی یەکەمە لەگەڵ شەش دانەی زەرد بۆ act ی سێیەم. ئازیزان هەر یەکەیان ئەتوانی چوار دیمەنی لەسەر بنووسیت چوار دیمەن. synopsis ەکە paragraph ێ بووە نا؟ ئەمەش چوار کارتمان هەیە شەش کارتمان هەیە ببورن شەش کارتەکە یەکی چوار دیمەنی لەسەر نووسی واتە 24 دیمەن. ئێستا ئەم board ەتان پیشانەیە ئازیزان ئەبێ ئەم board ە دروست کەیتەوە نازانم لە هەمووتانەوە ئێستا زۆر باشە وتمان شەش کارت هەر کارتەی چوار دیمەنی لەسەر نووسین ئەمە 24 دیمەن ئەگەر هەمووی بکەی 24 چواری نەوە و شەش دیمەنەکە فلیمی درێژ لە 90 ئەبێ لە 90 دیمەنەوە بۆ 110 دیمەن بێ بەلانی کەمەوە بەلانی کەمەوە. دووهەم، ئەگەر تۆ ئەمە 96 مانە ئەگەر هەر دانەیە هەر خاڵێکیان لەمانە بۆ نە ئەمە چوارە یانی چوار دەقەی فڵمەکەت واتە تۆ نەوە فڵمەکەت 96 دەقەیە ئێ زۆر باش یانی سەعات و نیوێکە ئەمە ئەمە ئەم board ە واتە کورتکراوەی فڵمەکەت تۆ synopsis ەکە هەمووی ئەمانە ئەکەی بە دیمەن شینەکە چی ڕوو چی نوسی بوو ئالێرە ئەیکەی بە 24 دیمەن ئەمەی تریشیان هەتا دیمەنی 72 لە سەوزەکەیا نوسی تا دیمەنی 96 لە زەردەکەیا نوسی گرنگی ئەم board ە لە چیایە؟ تۆ دەتوانی لە ژووری نوستنەکە و لە چێشخا متبەخەکە و لە بۆنمونە لە ژووری دانیشتن یا لە ئۆفیسەکە و ڕۆژانە سەیری کەی گرنگە ئەم دیمەنانە بە قەڵەمی ڕەساس لەسەری بنووسی بۆی بتوانی بیکوژێنیتەوە و جێگۆڕکەکان پێکەی یا زیا و کەمیان کەی دەتوانی هەر دیمەنێک بە یەک کەلیمە بنووسی یا بە دوو کەلیمە یا بە ڕستەیەک کە خۆت بیرت بکەوێتەوە کە دیمەنەکە باسی چییەکە بۆ ماوەیەک ئەبێ ئیش لەسەر ئەمە بکەی ڕۆژانە سەیرەکەی گۆڕانکاری تیاکەی ئەو کات دەتوانین بڵێین سینارێستەکە ئامادەیە بنووسێ دیمەنی یەکەم. ئازیزان ئەگەر ئێستا بە خێرایی بە چوار هەنگاوەکە بگەڕێینەوە، لە هەنگاوی یەکەمە بیرۆکەمان دۆزیەوە و وەڵامی پرسیارە پەیوەندیدارەکانیشمان دایەوە. لە لە هەنگاوی دووەما logline مان نووسی و هێڵە سەرەکیەکانمان دیاری کرد. لە هەنگاوی سێما synopsis مان نووسی و structure مان بۆ فیلمەکەمان دیاری کرد. لە هەنگاوی چوارەما بە پراکتیک structure ەکەمان خستە سەر board ەکە و ئیشمان لەسەر کرد. هاوڕێیان لێرەوە کۆتایی بە بابەتەکە دێنم. هیوادارم توانیبێتم سوودێکی کەم بە ئێوەی ئازیز بگەیەنم.